مامۆسایەکی بەڕێز دەڵێ 29 ڕەمەزان ئێوارەکەی چاوەڕێی ئەوم بوو بزانم بەیانی جەژنە یا ڕەمەزانە. دوای کەفتارم کردەوە تەلەفۆنێکم بۆ هات، ئافرەتێک بوو بە گریانەوە تەلەفۆنی کرد و قسەی کرد لەگەڵ ماوەتی مامۆسای بەڕێز، ستێن بەخوا پێنج مناڵی هاتیوم هەیە، بەیانی جەژنە، یەک شتێک لە ماڵمانە نییە. وتم ماڵتان لەکوێتی دە فڵان شوێن، ئەڵێ خێزانم هەڵگرتووت ما بڕۆین. وەڵڵاهی کۆمەڵی ئیشی زەڕوور مە تەعەن شەوی جەژن و ئەوانە ئینسان زۆر مەشغوڵە، ئیشوکاری زۆرە. ئەڵێ وازم لە هەموو ئیشەکان هێناوتم، وەڵڵاهی بەس ئەم ئیشەکەم. ڕۆشتم ماڵ ئەو ئافرەتە، چوومە ژوورەوە، هیچ نییە. خواردنی چی، فەرش و کومباری چی، هیچم نەبینی. سەلاحجەیەکی منی دانرابوو، ئەڵێ بە عەجلە خێزانم دانا و لە ماڵ ئافرەتە بێوەژنەکە کە پێنج مناڵی هەتیوی هەیە. بەڵێ کەوتمە ڕێ، ڕۆشتم گۆشتم بۆیان کڕی، گۆشتێکی زۆر، میوە و سەوزەم بۆیان کڕی، جلوبەرگم بۆ منداڵەکانی کڕی، خواردنێکی زۆرم بۆ کڕی و بۆیانم هێنا. بۆیانم دانا ئافرەتەکە، وتی خوالت ڕازی بی ئەم هەموو شتت بۆ ئێمە هێنا. بەخوا خۆگشتی تێکە چی؟ وتم کە ناو سەلاجەکەوە. وتی بەخوا سەلاجەکە چەند ساڵە ئیش ناکە. بەڵێ ئافەرمێ تەلەفۆن بۆ پیاوێکی خێرخواز کرد، پیاوێکی چاک کە دوکانی کارەبایی هەبوو، ئەشای کارەبایی دەفرۆشت. وتم حاڵ و مەسەلەیەکی ئاوایە کاک فڵان کەس، ئافرەتێکی ئاوا، بێوەژنێکی ئاوایە، کۆمەڵی هەتیوی هەیە، پێویستمان بە سەلاجەیەکە و ئێستا کاتی دوکانکردنەوەیش نییە. وتی وەڵڵاهی نەک ئێستا، ئەو ئینسانی خێرخواز و چاکەیە. وەڵا کاکە مەجالم نییە، فەقیر فەقیرە کەیفی خۆیت، ئێمان دێ متەکەبیری ئەوان. وتی وەڵاهی نەک ئێستا، مادەم ئەوەندە داما و هەژارن لە کاتی نوێژی جەژنە، کە بەیانی جەژنە، بەخوا لە کاتی نوێژەکە تەلەفۆن بۆ بکەی، نوێژەکە ناکەم کە واجبە، ئەمە بە واجب دەردەزانم، نوێژەکە وازی دەهێنم، نوێژی جەژن دێم بۆ ئەو ماڵە. ئەڵێ هەر بەو شەوە سەلاجەیەکی چاکی بۆم نارد بەخێر. مناڵەکان زۆر دڵیان خۆش بوو، ئەشیاکانمان کردە ناو سەلاجەکەەوە. بەڵێ، مناڵ جلوبەرگیان کردە بەریان، خواردنیان خوارد. بەڵێ دەفەرمێ ئەمە درەنگە، مناڵەکانم لەگەڵ لە ماڵەوە جێ هێڵاوە، بەس خۆم و خێزانم هاتووینە. شەوێکی درەنگ وتم با چایەک بخۆین، بەو ئافرەتەم وت چایەکمان بۆ بکە، کوپیە چایە خۆین و ئەڕۆین. دەستی کرد بە گریان، وتی وەڵڵاهی نە غازمانێ نە تەباخ، بە گریانەوە. ئەڵێ منیش دەستم کرد بە گریان، خۆم پێ نەگیرا. هەر بەو شەوە ڕۆشتم تەباخم بۆیان کڕی لە شوێنێک، ڕژاوتکام لە خەڵک کرد کە حاڵ و مەسەلەیەکی ئاوایە، بتڵ و غاز و تەباخم بۆیان هێنا و چایەکمان خوارد و مناڵەکان گشتیان هاتنە باوشم، ماچی منیان نەکرد، وەکوی کە باوکیان هات بێتەوە. ئەمە جیهادە، ئەمە شەو نوێژە، ئەمە ڕۆژوی سونەتە، پاداش دەکەی. بەڵێ، ئەڵێ وەڵاهی ئەوەنە دڵخۆش بوو، مناڵەکان هەموویان ماچیان نەکردم، باوشیان پیا کردم، وەکوی کە باوکیان زیندوو بوو بێتەوە. لەگەڵ خێزانمە هاتینەوە، بۆ ما سەعات دووی شەو بوو. ئەفەرمی هاتمەوە دوو سەعاتی ماو تەقریمەن بۆ بانکی بەیانی خەوتم. لە خەوما لە ڕێگایەکەوە ڕۆشتم، لە ژیانمدا شوێنی ئاوا خۆشم نەبینیوە بە هیچ جۆرێک، هەر نەشم بیستەوە شوێنی ئاوا خۆشە بێت. ئەڵێ میوە بوو ئەمبەر و ئەوبەر، هەمووی میوە بوو، دارستانێکی زۆر خۆش. دەستم بر بۆ میوەیەک، وتیان نەکەی ئەو میوەی تۆ نییە، ئەوە میوەی خەڵکی عەوامە، خەڵکی ترە، تۆ سەیری ئاسمان کە. ئەڵێ سەیری ئاسمانم کرد، سەیرێکم هەمووی میوەیە، ئەنواع میوەی پێوەیە. دەستم بۆ میوەیەک درێژ کرد، یەکسە میوەکە هاتە خوارەوە، چونکە ئەهلی بەهشت خوای گەردە فەرمێ قوتوف و هادانیە، دارەکانی بەهشت کە دەستی بۆ بی خۆی دێتە خوارە و میوەکەت پێبەخشێ. ئەڵێ دەست میوەکەم خواردە، وەڵڵاهی ئەمەندە خۆش بوو میوەکە، لە خۆشی تامی میوەکە خەبەرم بۆەوە، کە خەبەرم بۆ کاتی بانگی بەیانی بوو بۆ خێزانم باسم کرد. وتی دێوەرە، ئەڵێ بۆنی ناودەمی کرد، وتی سوێن بەخوا، چەند ساڵەتۆ پیاوی منی، سوێن بەخوا، هەتا ئێستا لە ژیانمدا بۆنی ئاوا خۆشم لەدەمی تۆ نەکردووە. ئەوە پاداشتە، ئاوە خزمەتکاری خەڵکی فەقیر و هەژار بە بەخوا. ئیشم من ناتوانم، ئەوە ئیشە بۆ قەبر و قیامەتت، ئەوە جیهادە لە پێناو خوادا. ئەگە خەڵکی ئاوا دڵسۆزمان هەبێ، فەقیر و هەژارەکان نامێنن. بەڵام خەڵک دوای مانگی ڕەمەزان دڵسۆزی فڕێدات ناو تەنەگەی زبڵەکەەوە تاکو مانگی ڕەمەزانی داهاتوو، ئیلا کەسانێکی کەم لەبێ خوا ڕەحمی لێیان کردووە.